ئەمڕۆ بۆ جارێتر بەشێکی زۆری مامۆستایان و فەرمانبەرانی ناڕازی لە گەرمیان گرتبوونەوەیەکی ناڕەزایەتیان لە بەردەم پەروەردەی کەلاردا ئەنجامدا و جەختیان کردەوە لە بەردەوامی بایکۆت و گرتبوونەوەی ناڕەزایەتی. ئێمە وەکو مامۆستایان بەردەوامی لە بایکۆت ناڕۆینە هۆڵەکانی خوێندنەوە هەتا وەکو داواکارەکانمان جێبەجێ نەکرێ. وە لێرەوە گلەییمان هەیە لە دایک و باوکانی خوێندکاران ئەبێ ئەوان پاڵپشتی ئێمە بن بۆ ئەوەی مافی مناڵەکانیان بەدەست بێنن. داوا لە ئێمە ئەکەن لە مامەستایان ئەکەن کە بڕۆنە هۆڵەکانی خوێندن بە چی ڕوویە کۆبڕێنە هۆڵەکانی خوێندن دەرس بۆ مناڵەکانی ئەوان بڵینەوە کە ئێمە هیچ مافێکی خۆمان وەرنەگرتووە. لە کاتێکا بایکۆت ئەشکێندرێ کۆی مافە پێشێلکراوەکانیان یا زەوتکراوەکانیان دابین بکرێ. ئەگەر ئەوە دابین نەکرێ ڕەنگە زۆر زەحمەتە جارێکی تر هۆڵەکانی خوێندن یان خەڵک ڕوو بکاتەوە قوتابخانەکان. سرەڕای ئەوەی لە بەشێک لە زانکۆکانی هەرێم بایکۆت شکێنرا و دەوامی ئاسایی ڕاگەیەنرا، بەڵام بەشێک لە مامۆستایانی زانکۆی گەرمیان ئامادەی گرتبوونەوەکە بوون و پاڵپشتی خۆیان بۆ داوەڕەوای مامۆستایان دووپات کردەوە. ئێمە شەکو مامۆستایەک دەنگمان نەخەینە پاڵدەنگی هەموو مامۆستایانی ناڕازی هەموو دەبەرەکان بە ناوچەی گەرمیان و بە ناوچەی کەلاریشە و خوازیارین بایکۆتەکە هەر درێژە بکێشێت تا بەدەستهێنانی مافڕەواکانی خۆمان کە داوایەکی ڕەوای هەموو مامۆستایانە. مامۆستایانی ناڕازی لە گەرمیان لە بەیاننامەیەکدا جەختیان لە بەردەوامی بایکۆت کردەوە و هۆشداریاندایە هەر کەسێکی گوێ لە مشت لە بەرامبەر دەستخۆشیەکی بەرپرسە گەندەڵەکەی ناڕەزایەتیە پڕ لە هەڵوێستەکانیان لە بار بەرێ. بەردەوامیدان بە بایکۆت و ناڕەزایی مامۆستایانی گەرمیان ئەوەمان پێدەڵێت کە حکوومەت و سەرۆکی حکوومەت و جێگری وەزیری پەروەردە بەداخەوە نەیانتوانێت لە پەیامی مامۆستایان تێبگەن، چونکە مامۆستایان بایکۆتیان کردووە وەکو بژاردەیە کە ناچار کراوە، نەک وەکو ئەوەی کە هەڵبژاردەیەک بێت لە ناخی خۆیانەوە بێ. بەداخەوە لێدوانەکانی ئەوان و بەیاننامەکان ڕۆژ لە دوارۆژ مامۆستایان بێئومێد دەکا و ئەیانەوێ ئەستۆی ئەم بارودۆخە بخەنە ملی مامۆستا لە ڕاستیا خۆیان لێی بەرپرسن. مامۆستایانی گەرمیان جەخست لەسەر بەردەوامیدان بە ناڕەزایەتیەکانمان دەکەینەوە تا ئەو کاتەی مافەکانمان بۆ دەگەڕێتەوە. بە پێچەوانەشەوە هۆشداری دەدەینە هەر خەڵکیەکی گوێ لە مشت کە بیەوێت ببێتە بەشێک لە پلانگێڕیەکان لە دژمان بەوەی لە بەرامبەری بێدەنگ نابین و چیتر قبول ناکەین خەڵکی خۆفرۆش لە بەرامبەر دەستخۆشیەکی بەرپرسە گەندەڵەکان ناڕەزایەتیە پڕ لە هەڵوێستەکانمان لەبار بەرێت. چارەنووسی خوێندن و خوێندکاران لە نێوان بایکۆتی مامۆستایان و بێدەنگی حکوومەتدا درێژەی هەیە. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، گەرمیان.